دڵنیام زۆرێک لەوانەی کە مامۆستان هەست بە جۆرێک لە ماندووبوون دەکەن، هەست بە جۆرێک لە دابەزینی مەعنەویاتیان دەکەن، هەست دەکەن ئەو چالاکی و ئەو ئەرکەی دەیکەن، ئەو چالاکیانەی جێبەجێیان دەکەن بێهودەن، بەرەو هیچ شوێنێکی دیارکراو ناڕۆن. جۆرێک لە بێزاری هەیە لە کاری مامۆستایەتی و بێزەوقی هەیە بەرامبەری. دەبێ هۆکار چی بێت؟ بۆچی وایە؟ بۆچی مامۆستایەتی لەگەڵ ئەوەی ئەو هەموو قسە و باسەی لەبارەوە دەکرێت و گوایە لە کۆمەڵگەدا ئەم هەموو گرنگیەی پێدەدرێت، بۆچی جۆرێک لە دابەزینی مەعنەویات هەیە؟ من لەم ڤیدیۆیەدا خودا یار بێت قسە و باسێک دروست دەکەم، ڕوانگەی خۆم باس دەکەم بۆ ئەوەی بۆچی ئەم هۆکارە هەیە، بۆچی مەعنەویاتی مامۆستایان لە کۆمەڵگەی ئێمەدا دابەزیوە، ئەو گۆڕانکاریانە چین کە وا دەکەن مەعنەویاتی مامۆستا بەرز کەنەوە یا نزم کەنەوە. ئاماژە بە هەندێک لایەنی مێژوویی دەکەم، ئاماژە بە هەندێک لایەنی سیستەمەکە دەکەم، هەندێک لایەنی کۆمەڵایەتی و ئەو جۆرە قسە و باسانەی کە لەبارەی مامۆستایەتییەوە دەکرێن ئاماژەیان بۆ دەکەم. هاوڕێیانی خۆشەویست سڵاوتان لێبێت، زۆر خۆشحاڵم جارێکی دیکە گەڕامەوە لاتان لە ڤیدیۆیەکی نوێدا. وەکو گوتم باسی لایەنی ڕۆحی و لایەنی دەروونی و جەستەیی مامۆستا دەکەم، باسی ئەو لایەنە ناوخۆییەی مامۆستا دەکەم کە ئێمە دەبینین لە کۆمەڵگەدا بەرزی و نزمی دەبینێت. ئەم بابەتە گرنگە بۆ ئەوەی یانی بە شێوەیەکی ڕوون و بە شێوەیەکی ئاشکرا قسە لەبارەی دەروونی مامۆستا بکەین، لەبارەی کەسایەتی مامۆستا بکەین، لەبارەی ئەوە بکەین کە پێگەی لە کۆمەڵگەدا چییە، پێگەی لە سیستەمەکەدا چییە. ئێمە مامۆستایان لەناو خۆماندا قسە و باس دەکەین، ئێمە یەکێک لەوانەی کە دەیبینین لە خوێندکارەکانماندا ئەوەیە کە ئەو حەماسەتەیان نییە بۆ مامۆستایەتی. ڕاستە دێنە بەشی مامۆستایەتی و بە شێوەیەکی ڕەسمی دەبنە مامۆستا، بەڵام ئەو حەماسەت و گەرموگوڕییان بۆ مامۆستایەتی نییە و هەڵبەت لە خولەکانی ڕاهێنانیشدا من ئەوە دەبینم کە جۆرێک لە بێزاری لەناو مامۆستایاندا هەیە. بۆیە ئێمە هەمیشە ئەو پرسیارە دەکەین، چییە ئەو شتانەی وا دەکات مەعنەویەتی مامۆستا داببەزێ؟ بۆچی مامۆستایەتی ئەو شەوق و زەوقەی نییە؟ هەرچەندە قسەوی قسەی گەورەی لەبارەوە دەکرێ، هەرچەندە گوایە شعر و پەخشانی بەسەردا دەگوترێ، بەڵام هۆکارەکەی چییە؟ بۆیە ئەم پرسیارە پرسیارێکە لە ئەزموونی خۆمانەوە هاتووە، لە ئەزموونی مامۆستاکانی هاوڕێمەوە هاتووە، لە گفتوگۆمان لەگەڵ تەلەبەکاندا هاتووە، ئەو قسانە دائیمە دەکەین کە بۆچی وایە. بە ڕای من ئەوەی سەرچاوەی سەرەکی کێشەی ئەم لایەنە مەعنەویەی مامۆستایە ئەوەیە کە لە کۆمەڵگەدا قسەی جۆراوجۆر لەبارەی مامۆستایەتیەوە دەکرێت. یەکێک لە لەو قسانە کە دەکرێت لەبارەی مامۆستایەتیەوە ئەوەیە کە پێگەی مامۆستایەتی پێگەیەکی زۆر مەزنە، کارێکی زۆر گرنگە، کارێکی پیرۆزە، ئەرکێکی پیرۆزە بە مامۆستایەتی دەدرێت و مامۆستایان لە ئەنجامدا کەسانێکی گرنگ و پیرۆز و مەزنن لە کۆمەڵگەدا. هۆکاری ئەم مەزنی و ئەم گرنگیە چی؟ ئەوەیە کە کاری سەرەکی مامۆستایان پەروەردەکردنە، کارێکی سەرەکی مامۆستایان پێگەیاندنی کۆمەڵگەیە، پێگەیاندنی مرۆڤەکانە لەسەر بنەمای زانست، لەسەر بنەمای ئەخلاق، لەسەر بنەمای پەیوەندی کۆمەڵایەتی و ئەو شتانەی کە لە کۆمەڵگەدا گوایە باشن. پیرۆزی مامۆستا لە ئەنجامی پەروەردەوەیە کە وا دەبینرێت کە پەروەردە کارێک و چالاکیەکی پیرۆزە و گرنگیەکی خۆی هەیە. بۆیە پیرۆزی مامۆستا و مەزنی مامۆستا لە مەزنی ئەرکەکەیەوەیەتی، لە مەزنی پەروەردەکردنەوەیەتی، لە مەزنی پێدان و ئاڵوگۆڕی زانیاری و زانست و لایەنی عیلم و مەعریفەوەیە. لەم ڕووەوە مامۆستا لە کۆمەڵگەدا مرۆڤێکی تایبەتە، لەبەرئەوەی ئەرکێکی پیرۆزی هەیە. کۆمەڵێ شت هەیە لە دەکرێت لە کەسانی دیکە چاوەڕێ بکرێت، بەڵام لە مامۆستایان چاوەڕێ ناکرێت. بۆ نموونە ئێمە دەمانەوێت مامۆستاکانمان کەسایەتیشیان لەگەڵ مامۆستایەتیەکەدا بگونجێ، بۆیە کەسایەتی مامۆستا لەگەڵ ئەرک و کارەکەیدا دەبێ یەک بگرێتەوە. ئەم شتە دەکرێت لە کەسانی دیکەی کۆمەڵگە چاوەڕێ نەکرێت، بۆ نموونە زۆر گرنگ نییە ئێمە کەسایەتی سایەق تەکسی، کەسایەتیەکەی هەرچیەک بێ زۆر بەلامانەوە گرنگ نییە. تەکسیەکە دەگرین دەمانبات ئەو شوێنەی کە مەبەستمانە و پارەکەی دەدەینێ و ئیدی زۆر بەلامانەوە گرنگ نییە، یانی خۆشە کەسەکە قسە خۆش بێ و ئەمانە، بەڵام زۆر بەلامانەوە گرنگ نییە کە کەسایەتیەکەی چییە. با بڵێین کەسێک کە محاسبە، کە ژمێریارە، لە کۆمپانیایەک ئیش دەکا، لە بوارێکدا ئیش دەکا، کەسایەتیەکەی هەرچی بێ زۆر بەلامانەوە گرنگ نییە. پێمان وا نییە ژمێریار کەسێکی مەزنە لە کۆمەڵگەدا. یانی ڕێزی دەگرین، بەڵام ئەو پێگەی نییە کە مامۆستایان هەیانە و ئێمە بۆیان دادەنێین. تەنانەت پزیشکانیش، یانی ڕاستە ئێمە پێمان خۆشە ئەوانەی کە پزیشکن لە کۆمەڵگەدا قسەیان خۆش بێ و باسی ئەو بابەتانە دەکرێت، بەڵام لە کۆتاییدا پزیشکییەکەی پەیوەست نییە بە کەسایەتییەکەیەوە. کەسایەتییەکەی هەرچییەک بێ زۆر کاریگەری لەسەر پزیشکیەتییەکەی نییە. ئێمە بەپێی کەسایەتییەکەی پزیشکیەتییەکەی ناپێوین و چەندان شتی دیکە، ئەمە ئەندازیارە، ئەمە بازرگانە، ئەمە چییە چییە چییە، کۆمەڵە شتی لەو بابەتانە. بەڵام کە دێتە سەر مەسەلەی مامۆستا، کەسایەتی مامۆستا دەبەستینەوە بە مامۆستایەتییەوە. یەعنی ناکرێ کەسێک مامۆستایەکی باش بێ بەس کەسێکی خراپ بێت. بۆچی؟ لەبەرئەوەی پێمان وایە دەبێ مامۆستا کەسێکی مەزن بێت لەبەرئەوەی ئەرکەکەی مەزنە. ئەمە قسە و باسی کۆمەڵگە. دەبینین شیعری بەسەردا دەگوترێ، دەبینین دەڵێن مامۆستایان وا گرنگن، وا مهیمن، وا تاجی سەرن. ئەوە شیعر دەگوترێ لەسەر ئەوەی کە مامۆستایان شتێکیان ماوە بۆ پێغەمبەرایەتی. ئەمە لە ئاستی باڵای وەزارەت و حکوومەتدا هەمیشە قسە و باسی گەورە و مەزن بەرامبەر بە مامۆستایەتی دەکرێ. هەندێک شت هەیە بۆ نموونە لەبەر مەزنییەکەی مامۆستا لێی قبووڵ ناکرێ. یانی وا دانانرێ مامۆستا، زۆر کەم چاوەڕێ دەکرێ مامۆستا هەم مامۆستا بێ هەم تاجیر بێت، هەم بازرگان بێت. چاوەڕێ ناکرێ. بۆ؟ لەبەرئەوەی پێمان وایە ئەمە لە ئیشی مامۆستا ناوەشێتەوە. هەندێک شت هەیە لە ئیشی مامۆستا ناوەشێتەوە. یا بۆ نموونە بازرگان، پزیشک، ژمێریار، بۆریچی، بۆیاخچی، وەستای سەناعە، ئەمانە هەموویان بۆ پارە کار دەکەن، بەڵام مامۆستایەتی نابێ بۆ پارە کار بکات. پێمان وایە بۆ پارە کارکردن لە پێگەی مامۆستایەتی کەم دەکاتەوە. ئەمە ناڵێین ناوی پارە وەرنەگرێ، بەڵام نابێ بۆ پارە کار بکات. بۆ نموونە چاوەڕێ ناکەین مامۆستایان دەوڵەمەند بن، وەکو دەوڵەمەند ڕەفتار بکەن. چاوەڕێ ناکەین مامۆستایان کۆمەڵێ ئیش و کار بکەن، مامۆستایش بێت و سایەق تەکسیش بێت، مامۆستایش بێت و دوکاندار بێت. هەرچەند خۆشتی وا هەیە ڕاستە، بەڵام بەگشتی پێمان وایە مامۆستا ئەوەندە گرنگە دەبێ هەمیشە مامۆستایەتەکەی خۆی بکا و نابێ بچێتە ناو ئەو شتانەی دیکەی کە لە مەزنێتی مامۆستایان کەم دەکەنەوە. ئەمە لەلایەکەوە. لەلایەکەوە مامۆستا ئەم قسە و باسانەی بۆ دەکرێ، باسی مەزنیەکەی دەکرێ، بەڵام دنیا دەگۆڕێ، دەکرێ ئەمە لە ڕۆژە ڕۆژان ینی ئەمە سەرچاوەیەکی سروشتی هەبوو بێت. بۆ نمونە لە کۆمەڵگەدا دایک و باوک گرنگیان بە مامۆستایان داوە، منداڵی خۆیان بردۆتە لای مامۆستا، مامۆستایەتیان بە کەسێک ڕەوا بینیوە، وتویانە کەسێکی باشە و زانایە و لێزانە و گرنگە و مەزنە، با منداڵەکەمان ببەین لای ئەم کەسە گرنگ و مەزن و پێگەدارە پەروەردە ببێ بۆ ئەوی مناڵەکەمان، کەسەکەمان، ئەندامی کۆمەڵگەکە، ئەندامی خانەوادەکە پێ بگەیەنێت و بیکاتە مرۆڤێکی باش. بەڵام دنیا دەگۆڕێ، دنیای مۆدێرن دێتە پێشەوە، وردە وردە وای لێ دێ ئیدی پەروەردە کاری خان نابێتە کاری خانەوادە، نابێتە کاری دایک و باوک، نابێتە کاری کۆمەڵگەکان، بەڵکو دەبێتە کاری دەوڵەت. دەوڵەت دەست بەسەر پرۆسەی پەروەردەدا دەگرێت، دەوڵەتی نوێ دروست دەبێت کە ورد و درشتی ژیانی کۆمەڵگە دیار دەکات، پێوەرەکانی دەگۆڕێت. بۆیە دەبینین پەروەردە دەبێتە ئەو شتەی کە دەوڵەت بڕیار دەدا، کە سیاسییەکان بڕیار دەدەن پەروەردە چییە، باش بوون چییە. بنەماکانی پەروەردە بوون دەبەسترێتەوە بە بنەماکانی هاونەتەوەبوونەوە، بە بنەماکانی هاونیشتمانبوونەوە. دەوڵەت بڕیار دەدا کە نەتەوە چییە و نیشتیمان چییە و هاونیشتیمانی چییە و لە چیدا لەیەک دەچن و کێ بە هاونیشتیمانی و هاونەتەوەیی حسابە و کێ حساب نییە، وای لێ دێ ئیدی پرۆسەکە دەگۆڕێ، سیستەمەکە دەگۆڕێ، سیستەم دەبێتە سیستەمێکی مەزن، دەوڵەت داوا دەکات هەموو ئەندامانی کۆمەڵگە دەبێ خوێندەوار بن، هەموو ئەندامانی کۆمەڵگە دەبێ پەروەردە بکرێن بە پێی ئەو پێوەر و تانوپۆ و ڕێنماییانەی کە دەوڵەت خۆی پێی وایە ئەمانە گرنگن. بۆ ئەمەیش ئیدی چی لێ دێ؟ ئیدی ئەمە دایک و باوک نییە کە مامۆستا هەڵدەبژێرێت بۆ منداڵەکانی، بەڵکو دەوڵەت بڕیار دەدات کە دەبێ هەموو منداڵێک بچێتە بەر خوێندن و مامۆستایان بۆ دابین دەکا. بۆیە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان مامۆستا مەزن بووبێت لەبەر ئەوەی دایک و باوک پێی وابووە کەسێکی مەزنە و پێ دەیانەوێت منداڵەکانیان لەسەر ڕێچکەی ئەم مامۆستایە پەروەردە ببێت، ئیدی ئەمە گۆڕانکاری بەسەردا هاتووە، دنیای ئێستە دنیای ئەوەیە کە سیستەم لە دەست دەوڵەتە، مامۆستای بۆ دادەنێت بەپێی ئەو پێوەرانەی کە خۆی پێی وایە گرنگن، بەپێی ئەو پێوەرانەی کە بۆ پەروەردە دایناون، بۆیە دەبینین لە دنیای ئێستەماندا دایک و باوک مامۆستا هەڵنابژێرێت، تەنانەت قوتابخانەکەیش هەڵنابژێرێت، یانی ئەو دایک و باوک منداڵ دەباتە ئەو قوتابخانەیەی کە لێی نزیکە، کە دەوڵەت بۆی دیار کردووە لە بازنەی ئیداری خۆی بە شێوەیەکی سەرەکی یانی لە هەمان کاتدا مامۆستایەکەش نە نە دایک و باوک مامۆستای هەڵبژاردووە، نە خوێندکارەکە مامۆستای هەڵبژاردووە، نە کۆمەڵگەکە هەڵیبژاردووە، بەڵکو دەوڵەت مامۆستاکەی دیار کردووە و پێی وتووە کە تۆ مامۆستایت. ئیدی کەسایەتیەکەی چییە، کەسایەتیەکەی چۆنە، مەزنە مەزن نییە، ئەوە لە بابەتەکە بەڕاستی دێتە دەرەوە. لە بازنەی قسە و قسەی گشتیدا لە بازنەی گوتاردا دەمێنێتەوە، بەڵام لە واقیعدا مامۆستا دەبێتە مۆزەفی حکوومەت، دەبێتە مووچەخۆری حکوومەت، دەبێتە کادیرێک لە کادیرەکانی کە حکوومەت و دەسەڵات و دەوڵەت دیاری کردووە و پێوەرەکانی بەپێی ئەو پێوەرەیە. بۆیە دەبینین ئێستە مامۆستا ئیدی هەڵقوڵاوی کۆمەڵگەکە نییە، هەڵبژێرراوی کۆمەڵگەکە نییە، هەڵبژێرراوی دایک و باوک و تەلەبە و خەڵکەکە نییە، بەڵکو هەڵبژێرراوی دەوڵەتێکە. دەکرێ تەنانەت بنێرێ بۆ گوندێک کە هەر هیچ پەیوەندی بە گوندەکەوە نییە، بنێرێ بۆ شارێک کە هیچ پەیوەندی بە شارەکەوە نییە، دەنێرێت بۆ کۆڵانێک و بۆ قوتابخانەیەک لە کۆڵانێک کە هیچ پەیوەندی بە کۆڵان و قوتابخانەکەوە نییە. بۆیە لەم بەینەدا مامۆستا دەبێتە چی؟ دەبێتە پارچەیەک لە سیستەمێکی گەورە. وەکو چۆن با بڵێین بزوێنەری سەیارەیەک، مەکینەی سەیارەیەک 1001 پارچەی تێدایە، مامۆستا دەبێتە بڕغۆیەک لە بڕغۆکان کە وا دەکا ئەم مەکینەیە باش ئیش بکات. ئەگەر ئەو بڕغۆ نەبێت لەوەچە کێشەی دروست بێت. بەڵام. ئەگەر ئەم بڕگۆی بشکێ 1001 بڕگۆی تر هەیە دەتوانێت جێ بگرێتەوە. ئیدی مامۆستا، پێگەی مامۆستا بەڕاستی گرنگ نییە. مامۆستا لە پۆلدا بڕیار نادا کە تەلەبەکانی چی بخوێنن و چی نەخوێنن، بەڵکو دەسەڵات و دەوڵەت بۆی دیار کردووە، وەزارەت بۆی دیار کردووە. مامۆستا پێی دەگوترێ نابێت لە بازنەی ئەوەی کە بۆی دیار کراوە دەرچێت. مامۆستا پێی گوتراوە دەبێ بچێت لەو فڵان قوتابخانە دەرس بڵێتەوە. مامۆستا پێی گوتراوە دەبێ ئەم تەلەبانە ئاستیان هەر چییە، لە چیدا باشن، لە چیدا باش نین، هیچ پەیوەندی بە مامۆستاوە نییە. مامۆستا هیچ بڕیارێک نادات لە پۆلدا. مامۆستا بۆی دیار کراوە کە دەبێ ئەو کتێبەی کە بۆی دیار کراوە لە وەرزی یەکەمدا هەتا ئێرە، لە وەرزی دووەمدا هەتا ئێرە، ئەمە ئیمتحانەکانە، ئەمە تاقیکردنەوەکانە، ئەمە هەڵسەنگاندنە، ئەمە شێوازی بڕیاردانە لەوەی دەرچوون دەر. تەنانەت ئەوە مامۆستا نییە کە بڕیار دەدات کێ فێر بووە و کێ فێر نەبووە. لە امتحانە وزاری و بەکەلۆریەکاندا پرسیارەکانیشی بۆ دەنێردرێ. بۆیە جاری وایە بۆ نمونە سەرپرشتیارەکان، مشریفەکان دێن بە پێی پێوەرەکانی کە وەزارەت و دەسەڵات و دەوڵەت بۆی دیار کردوون هەڵسەنگاندن بۆ مامۆستاکان دەکەن. مامۆستا تا ئەو ئەندازەیە ئازادە کە لە بازنەی ئەو بازنانەی بۆ دیار کراوە لە پۆلدا دەرنەچێت. ئیدی ئەگەر دەریش چوو تەفسیری دیکەی هەبوو، تێگەشتنی دیکەی هەبوو، ئەوانە لەوەچی هەمووی تووشی کێشە و سەرئێشە و بەڵا و ئەمانەی بکاتەوە. ڕاستیت بوێت لە دنیای سیستەمی مۆدرندا، ئەم سیستەمەی کە ئێمە لە کوردستاندا پەیڕەوی دەکەین، ئەوەی کە گوتم دایک و باوک نییە مامۆستا هەڵدەبژێرێ و مامۆستایش قوتابخانەکەی هەڵنابژێرێت و تەلەبەکانی هەڵنابژێرێت، ئا لەم سیستەمەدا مامۆستا وەکو بڕغویەکە لەناو مەکینەی سەیارەیەک. دەکرێ بگوترێ ئەی باشە ئاخر دەی چۆن ئاخر مامۆستایان وا مهیمن و وا گرنگن و گرنگی مامۆستا لە ژمارەکەیاندایە، لەبەرئەوەی ژمارەیەکی زۆر مامۆستا هەن، هەموو مامۆستاکان دەبێت کۆپی یەکتر بن، هەموو مامۆستاکان دەبێت بە پێی پێوەرەکانی وەزارەت هەڵبژێرێن و دیار بکرێن، هەموو مامۆستاکان دەبێت لەو مەنهەجە دەرنەچن کە بۆیان دیاری کراوە، لەو جۆرە تاقیکردنەوانە دەرنەچن کە بۆیان دیاری کراوە. تۆ تەماشای ڕێنماییەکانی مامۆستایان بکەن، یەعنی ئەو ڕێنمایانەی کە لەسەرەوە ڕا بەسەر مامۆستایاندا دەسەپێنرێن، دەڵێ بۆ منداڵ دانراوە، تەنانەت پێی دەگوترێت دەبێت چی بکات، دەبێت دە دەقەی یەکەم چی بکات، دەبێت یعنی من باسی ئەو قسە زلانە ناکەم کە دەکرێت دەبێت مامۆستا ئازادە خۆی چی بکات، نەخێر مامۆستا هیچ ئازاد نییە، مامۆستا ناتوانێت لەو خەتانەی بۆ دیاریکراوە دەرچێت. باشە ئەوە واقعەکەیە، من لە قسەدا دەزانم قسەی گەورە دەکرێت و شعری گەورە دەگوترێت، بەڵام لە واقعدا مامۆستایان زۆر زۆرن، بۆیە گرنگیە ئەگەر گرنگیان پێ بدەیت گرنگیان پێ دەدرێت، دەنا گرنگی بە کەسایەتی مامۆستایان نادرێت. مامۆستا وەکو کەسێک کەسێکی مەزن نییە لە سیستەمی پەروەردەدا، مامۆستا ئەوەندەی لەسەر ڕێنماییەکانی سەرەوەی خۆی پەیڕەو بکات و جێبەجێ بکات، ئیدی گرنگیەکان لەوەیە کە 100,000 120,000 مامۆستامان لە کوردستاندا هەیە. بۆیە دەبینی لە ڕووی معاشەوە، معاش لە ناو سیستەمی پەروەردەدا معاشەکانیان لە زۆرینەکان نین. لە مەسەلەی بڕیارداندا مامۆستایان بڕیار نادەن، بەڵکو بڕیار جێبەجێ دەکەن، جێبەجێکاری بڕیارن. لە دیارکردنی ئاراستەکانی خوێندن و ڕێگەکانی وانەگوتنەوە ئەمانە مامۆستایان نین بڕیار دەدەن کە چی باشە و چی باش نییە، بەڵکو بەسەریاندا دەسەپێنرێ. مامۆستا بۆی نییە بە پێی پێویستی خوێندکارەکانی، بە پێویستی تەلەبەکانی دەرس بڵێتەوە، دەبێت بە پێی پێویستی وەزارەت دەرس بڵێتەوە. مامۆستا بۆی نییە کات و ساتی خوێندن و فێربوون دیار بکا، بەڵکو ئەوە وەزارەت و دەسەڵاتە دیاری دەکا. مامۆستا بۆی نییە ئەگەر پێی وابێت کتێبەکەی خوێندن چەند سەقەت بێت، چەند خراپ بێت، چەند نالەبار بێت، چەند بێکەڵک بێت، هەر دەبێت پێوەی پەیوەست بێت. مامۆستا بۆی نییە تان و پۆی هەڵسەنگاندن دیار بکات، دەبێت ئەو هەڵسەنگاندنە جێبەجێ بکات کە وەزارەت و دەسەڵات بۆی دیار کردووە، کە سیستەمەکە بۆی دیار کردووە. مامۆستایان بۆیان پێیان دەگوترێت چۆن لەو بازنانەی کە بۆیان دیار کراوە دەرنەچن، مامۆستایان چۆن تەداخولی سیاسەت نەکەن، مامۆستایان چۆن ئەو دەرسەی کە هەیە بیڵێنەوە، ڕێگەکان چۆنن، بازنەکان چۆنن، کۆمەڵە قسە دەکرێت. لە کۆتاییدا مامۆستا بەدەر لەو هەموو قسە زل و سەیر و سەمەرانەی کە لەسەر مامۆستا دەگوترێ و شعری بەسەردا دەگوترێ، مامۆستا جێبەجێکاری کتومتی بڕیارەکانی وەزارەتە، بڕیارەکانی سیستەمەکەیە. وەکو گوتم بڕغویەکە لە ناو مەکینەیەکی گەورەدا. باشە ئەگەر بڕغۆکە شکا 100 بڕغوی دیکەی هەیە جێگەی دەگرێتەوە، هیچ کێشەیەکی نییە. لە هەمان کاتیشدا ئێمە کە من کە مامۆستای مامۆستایانم با بڵێین، تەلەبەکانی من گوایە دەبنە مامۆستا، ئێمە فێریان دەکەین ببنە مامۆستا، دەبینیت بەرنامەکانی پێگەیاندنی مامۆستا هەمووی لەسەر تەکنیک دامەزراوە، لەسەر ئەوە دامەزراوە مامۆستاکان چۆن ئەو شتانەی بۆیان دیار کراوە جێبەجێ بکەن. لە کۆتاییدا ئەگەر بێت و لە بەرنامەیە لە بەرنامەکاندا لە یعنی لە دەرسێک لە دەرسەکاندا مامۆستایەک لە زانکۆ دەیەوێت تەلەبەکانی بە شێوەیەکی دیکە پەروەردە بکات، تەلەبەکان باش دەزانن کە لە کۆتاییدا مامۆستایەتی هەر ئەوەیە ئەو هەنگاوانەی کە بۆ دیار کراوە جێبەجێیان بکەیت. من تەلەبەم هەبوو چوونەتە تەطبیق، چوونەتە مەکتەبەکان لە پۆلی چوار، یعنی مەرحەلەی چوار، چوون بۆ ئەوەی بە شێوەیەکی کرداری مامۆستایەتی بکەن ئەو چەند مانگەی کە هەیە تەطبیق. کە پێویستە تطبیق. دەبینی دەچنە مەکتەبەکان مامۆستایانگان پێیان دەڵێن مامۆستا هیچ ئەم لەولای ناوێ ئێمە چیمان کردووە وا بکە لێمان تێک مەدە سیستەمەکە تێک مەدە تا ئێستا چەند ساڵە ئاوا دەڕوا وەکو ئێمە دووبارەی کەوە با تووشی سەرئێشە نەبیت و با چی و چی چی نەبیت. جارێکیان یەکێک لە تەلەبەکانم گوتی من چوومەتە دەرسێک مامۆستاکە گوتی من ئەزموونم هەیە و 20 ساڵە مامۆستام و چەند ساڵە مامۆستام من دەزانم ئەگەر تەلەبەیەک لە پۆلدا دەنگە دەنگی کرد دەنگی هەڵبڕی جوڵەیەکی نالەباری کرد بیهێنە پێشەوە یەک زلەر بن گوێی دەبی کە بە نمونە بۆی جارێکی تر ئاوا نەبێ چاوی تەلەبەکان ناشکێنن بەخوا مامۆستا ئەتخۆن. لە کۆتاییدا ئەوەیە ئیدی ئیدی خۆ ئەوەیشی بە ناوی مشریف و بە ناوی سەرپرشیاو دەچێتە قوتابخانەکان من زۆر بەدواداچوونم کردووە هەمیشە لیستێکیان پێیە هەمووشە شتێکیان پێیە ئەو ئەزموونانە دووبارە دەکەنەوە کە خۆیان چەند ساڵە هەیان بووە و دەبێ مامۆستا لەو ئەزموونە دەرنەچێت ئەگەریش نا و زۆر جاریش هەیە مامۆستا لەوەچە ڕێگەیەکی باش و ڕێکوپێکی لە ڕووی پەروەردەیەوە جێبەجێ کردبێت چەندین مانگ و ساڵە کە مشریفەکە دێت دەچێت ئەو شتە دەکات کە مشریفەکە دەیەوێت چونکە مشریفەکە لیستێکی هەیە و ئەوەیە بۆیە تەمەشا دەکەی لێرە باس باسی مەزنی مامۆستا نیە باسی کەسایەتی مامۆستا نیە ئێمە لە کۆلێژەکانی پەروەردە زۆر کەم زۆر کەم دەنا شتێک نییە دانرابێت بۆ ئەوی مامۆستا وەکو مرۆڤێکی مەزن پەروەردە بکات تەنها وەکو کرێکارێک لە سیستەمەکەدا پەروەردەی دەکا. ئەو شتانەی کە پێویستە مامۆستا لە پۆلدا بیکا و پێشتر دیار کراوە ئەوانە دەکا. دەنا لە ڕووی خوێندەوارییەوە هیچ شتێکی تایبەت نییە لە بەرنامەکانی پەروەردەکردنی مامۆستایان. لە بابەتی مەسەلەی خوێندنەکانیان هەر تەنها ئەوەی پەیوەستە بە پەروەردەوە تەنها ڕێگەکانی وانەگوتنەوەیە لە مەسەلەی دەروونناسی و ئەم بابەتانە دەنا هیچی دیکە نییە. دەروونناسیەکەش بۆ ئەوەیە چۆن تۆ بتوانی ئەو شتەی کە لە مەنهەج هەیە بیخنیتە مێشکی تەلەبەکانەوە دەنا هیچی دیکەی تێدا نییە. یانی لە کۆتاییدا ئەو سیستەمەی کە ئەندازیارێکی پێ پەروەردە دەکرێ، ئەو سیستەمەی کە ژمێریارێکی پێ پەروەردە دەکرێ، ئەو سیستەمەی کە ئابووریناسێکی پێ پەروەردە دەکرێ، ئەو سیستەمەی کە ئەندازیارێکی کشتوکاڵی پێ پەروەردە دەکرێ، ئەو سیستەمەی کە فرۆشیار و کڕیار و یا هەر شتێکی دیکە پێ پەروەردە دەکرێ، هەمان ئەو سیستەمەیە کە مامۆستایەتی پێ پەروەردە دەکرێ. یانی کە دەچی تەمەشای بەرنامەکانی پەروەردەکردنی مامۆستایان دەکەی لە کۆلێژەکانی پەروەردە هەست ناکەی ئەمە بۆ ئامادەکردنی مرۆڤی مەزن بۆ مرۆڤی ڕێبەر بۆ مرۆڤی ڕێنیشاندەر و بۆ مرۆڤێک کە نزیکە لە پێغەمبەرایەتیەوە ئامادە کراوە هیچ شتێک لەو بابەتانەدا نییە ئامادە کراوە ببێتە مۆزەفێک لە مۆزەفەکانی لە هەزاران مۆزەفی دیکەی کە لە سیستەمەکەدا جێیان بۆتەوە و جێیان دەبێتەوە. من هەڵبەت لێرە باسی ئەوانە ناکەم مامۆستای مەزن نەماوە نیە من بە شێوەیەکی گشتی باسی ئەوە دەکەم ئەم جۆرە شتانە وا دەکەن تۆ مامۆستا بەڕاستی گیری خواردووە لەلایەکەوە نزیک کراوەتە لە پێغەمبەرایەتی ئەوەندە گرنگ کراوە لەلایەکەوە سیستەمەکە وەکو بڕغۆیەکی ناو مەکینەیەک مامەڵەی لەگەڵ دەکا نە دەتوانێ وەکو بۆیاخچیەک هەرچی بێوێ بیکات باشە نە دەتوانێ ئەو مامۆستایە مەزنە بێت کە کە شعر و پەخشانەکان باسی لێوە دەکەن. ئێ بە خەڵکیش واقعیە خەڵکیش دەزانێ ئەمە ئاوا ناڕوا بەڕێوە ژیان وانە تۆ بە معاشی مامۆستایەتی هیچ کەسێ بە معاشی مامۆستایەتی لە وڵاتەدا ناژی. ئێگە ئیشی دیکەش بکەی هەندێک ئیش هەیە دەکەوێتە بۆ نمونە ئەگەر مامۆستا بیت و لە مەعرەزی سیارە ئیش بکەی دەبێ دەبێ قسە و باسی ناو مەعرەزی سیارە بکەیت ئیتر خەڵک قەناعەت پێ دێنی ئیتر دەنگە دەنگ دەکەی تووشی شەڕ و بەزم دەبی ئۆ نا ئەم شتانە لە پێگەی مامۆستا ناوەشێتەوە ئەی لە پێگەی مامۆستا ناوەشێتەوە ئەی چی بکات یانی تۆ بۆ نمونە شتێک نییە لە کۆمەڵگەی ئێمەدا پێی بدرێت پێگەی بۆریچی پێگەی ژمێریار پێگەی بازرگان شتێکیمان نییە لەو بابەتانە ئەوانە هەمووی پێگەیان نیە بەس مامۆستایە پێگەی هەیە لەلایەکە وەکو گوتم پێگەکەی ئەوەندە گەورەیە وەکو پێغەمبەری لێکراوە لەلایەکیشەوە مۆزەفێکە بەڕێوەبەر و کو دایک و باوک و سیستەمەکە و هەموو کەسێ چاوی لە سوورەکاتەوە و لە قاڵب دراوە نەدەتوانێ شتێک بکات کە لەوانەیە بێت بە خەیاڵیدا بێت و خۆی کەسێک بێ بێوێ شتێکی جیاواز بکات کە لە مرۆڤی مەزن دەوەشێتەوە. لە هەمان کاتیشدا بەرنامەکانی پەروەردەکردنی مامۆستایان وەکو مۆزەف ئامادەی دەکەن وەکو هەر شتێکی دیکە ئامادەی دەکەن ئەی لەم بینە تەبعەن مەعنەویات دادەبەزێ تۆ لە لایەکەوە قسەی گەورەت بۆ دەکرێت لە لایەکش و بە عەمەلی معاشت دەدرێت یا نادرێت یا کەمترین معاشت دەدرێت یان تۆ ناک سەد کەسی دیکە لە ڕێگەیە بەڕێ دەکری بڕغوێکی دەتوانێت لە ناو ئەم مەکینە گەورەیەدا کەی ئیشی نەکرد پێویست بوو بە گۆڕان بوو بە ئاسانی دەیگۆڕیت. بۆیە من ئەمە من ئاوا یانی ئاوا ئەم ئەم بابەتە ڕوون دەکەمەوە پێم وایە ئەمەیە کە وا دەکات مەعنەویاتی مامۆستا داببەزێ ئەو شەوق و زەوقی نەبێ مامۆستایەتی خەڵکێکی زۆر زۆر زۆرینەی تەلەبەکانی ئێمە دێنە بەشەکەی ئێمە بۆ ئەوی ببنە مامۆستای ئینگلیزی کەچی کە پێیان دەڵێ دەڵێ نەوەڵا من لە حەیاتم نامەوێ ببمە مامۆستا مامۆستایەتی بکەم کێ مامۆستایەتی پێ دەکرێ یانیش ئەگەر کردی ڕۆژێک ڕۆژان هەر بە مەجبوری دەیکاتەوە لەوەچێ هەر ئەوەت بەردەست بێت. یا پێی وایە ئیشەکە زۆر پێویست ناکە و ئاسانە و کۆمەڵە ڕێنماییە جێبەجێیان بکە و دەرسەکەی دەڵێیتەوە و امتحانەکانە تەلەبە فێری ئەوە دەکەی کە وەڵامی پرسیارەکان بەو شێوەیە بداتەوە کە لێی چاوەڕوان کراوە، ئیتر لە کتێبەکە دەرناچیت و وەسەلام. بۆیە ئەگەر ئێوە نمونەتان لایە، ئەگەر بەم قسانە ڕازین، پێتان وایە قسەکان ڕاستە، ڕاستێکی تێدایە، ئەوە ئاماژەی بۆ بکەن. ئەگەر چیرۆکتان لایە پێم خۆشە گوێم لە چیرۆکەکانی ئێوەیش بێت. من دڵنیام ئەوانەی کە سەیری ئەم ڤیدیۆیانە دەکەن یان مامۆستان یان بە دڵنیایەوە 100% مامۆستایان هەبووە. ئێوە ڕاتان لەسەر ئەم بابەتانە چییە؟ ئێوە ڕاتان چییە؟ پێتان وایە بۆچی معنەویەتی مامۆستا دائەبەزێ؟ بۆچی مامۆستا هەمیشە هەست بە هیلاکی دەکا؟ بۆچی مامۆستایەتی ئەو زەوق و شەوقەی نییە؟ یان لە ئاست ئەو ئەرکە لە ناوکەوانە پیرۆز و مەزنە نییە کە شعر و پەخشانی بەسەدا دەگوترێ؟ ئەگەر ڤیدیۆکەتان بەدڵە ئەوە لایکەکە نیشانەی بەدڵبوونی ڤیدیۆکەیە. subscribe ی کەناڵەکە بکەن، سەیری ڤیدیۆکانی دیکەش بکەن. هەڵبەت ڤیدیۆی دیکەم داناوە لەسەر مامۆستایەتی، مامۆستایەتی چییە، لینکەکەی لە دادەنێم، دەتوانن کلیک لەو لینکە بکەن. زۆر سوپاستانەکەم، هیوام وایە ڤیدیۆکەتان بەدڵ بوو بێت. تا ڤیدیۆیەکی دیکە بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ.